بەڵێ ئازیزانم لەم بەشە بانگێشتی خاتوودێری محەممەد دەکەین ئەندامی ئەنجومەنی بالا ڕێکخراوی کورد کە کۆمەڵە خەڵاتیان ئاماجە کردووە ئەی بەخشم بەو کەسانی کە ئەمڕۆ ئەخر ئەو لایەنانی کە ئەم مەراسیمیان ڕێکخستووە خاتوودێریم فەرمید بۆ سەرستەیج بەخێربێی فەرموو خاتون بەخێربێی سپاس دەکەم دەستخۆشیم بۆ سەرۆکی ڕێخستنی ئەم مەراسیمە بە ناوی ستافی ڕێکخراوی ڕۆشنبیری کوردەوە پیرۆزبایی تایبەتمان هەیە بۆ دانیشتوانی شاری سلێمانی بۆ یادی 235 ساڵەی بنیادانی شاری سلێمانی ئێمە ژۆک و ڕێزگرتن لەو کەسانەی ئەم مەراسیمیان ڕێخستووە کۆمەڵە خەڵاتمان ئامادەیە. سپاس خاتون گیان فەرموو بە بەخشنی خەڵاتەکان من خەڵاتەکانت بۆ بێنم خەڵاتی یەکەممان بۆ بەڕێز کاک ئەکرەم سۆفی کەریم لەلایەن خاتوونی شاعیر نەسرین تەنیا. فەرموو بەڕێز کاک ئەکرەم سۆفی کەریم بفەرمێتێرە. بەڕێز کاک ئەکرەم سۆفی کەریم بفەرمێت. زۆر بەڕێز کاک ئەکرەم سۆفی کەریم بفەرمێت بە وەرگرتنی خەڵاتی ڕێزلێنانەکەی لەلایەن خاتوونی شاعیر نەسرین تەنیا. بەخێربێت فەرموو فەرموون بێتە جێگەی من فەرموون. پیرۆزت بێ پیرۆز بێ لە هەموو لایەک دەست خۆش بێ دەسیەوەش خۆش بێ زۆر سپاس فەرموون مەمنونە فەرموون. زۆر سپاس. دووبارە سپاس بۆ خەڵاتی دۆمان بۆ کاک جەزای ساس فەرموو لەلایەن نەسرین خانۆش. کاک جەزا بفەرمێت بۆ سەرستەیج بە وەرگرتنی خەڵاتی ڕێزلێنان فەرموو کاک جەزا بەخێربێیت. دەست خۆش خاتوو نەسرین. خەڵاتی سێمان بۆ کەناڵی BMC لەلایەن بەڕێز کاکدارە. داوا لە کاکنەبەز دەکەین بەپرسی بەنامەکانی کەناڵی BMC بفەرمێت بۆ گرتنی خەڵاتی ڕێزلێنان وەکو نوێنەری کەناڵی BMC کاکنەبەز فەرمێت. خێری کاکدارە کاکنەبەز فەرموو. زۆر سپاس دەستان خۆش بێ. کاکدارە لەگەڵمان بنەرەوە کاک شاباس بفەرمێ بۆ وەرگرتنی خەڵاتەکەی. کاک شاباز بفەرمێت بۆ وەرگرتنی خەڵاتی ڕێزلێنان فەرموو کاک شاباز بەخێربێیت فەرموو. بەخێربێی ئەمانی چیش دەست خۆش بێ کاکدارە سپاس. خەڵاتی داهاتوومان بۆ خاتوو شاناز دیزاینەر بفەرمێ بۆ وەرگرتنی خەڵاتەکەی. خاتوون شانازی دیزاینەر با بفەرمێت بۆ وەرگرتنی خەڵاتەکەی فەرموو خاتوون فەرموون بەخێربێیت فەرموو بەخێربێیت سپاس. ئەفوو بینە ڕێزە بینە ئەملاچ بۆی لە کامێرەکان باش دەچن. خاتون گیان پیرۆزت بێ بەخێربێیت سپاس دەکەم فەرموو. بفەرمێ بۆ وەرگرتنی خەڵاتەکەی لەلایەن کاک محەممەد. کاک جعفەر بفەرمێت بۆ وەرگرتنی خەڵاتەکەی لەلایەن کاک محەممەد فەرموو فەرموو. کاک جعفەر بفەرمێت بۆ وەرگرتنی خەڵاتی ڕێزلێنان بەجارە کاک جعفەر ئامادە نیە خەڵاتی دواتر ئەین و دواتر کە کاک جعفەر ئامادە بوو خەڵاتەکەی تریژە بەخشی فەرموو کاک جعفەر. فەرموون بەخێربێت فەرموو. دەست خۆش بمێنەرەوە بەڕێز کاک بورهان بفەرمێ بۆ وەرگرتنی خەڵاتەکەی. بەڕێز کاک بورهان بفەرمێت بۆ وەرگرتنی خەڵاتی ڕێزلێنان فەرموو. بەخێربێت فەرموون. پیرۆزت بێت دەست خۆش بێ بەخێربێی سپاس دەکەم بژی. لەلایەن مامۆستای زۆر بەڕێز مامۆستا ئەمین سەپان بفەرمێ خەڵات بە کاک جەلال. فەرموون کاک جەلال بفەرموو بۆ سەرستەیج بۆ وەرگرتنی خەڵاتەکەی لەلایەن مامۆستا ئەمین سەپان بفەرموون.
خەڵاتی دواتریشمان ئەگەناوە کە بخوێنی تۆ بۆی ئاگادار بن و ئامادە بن کاک شیروان بۆ وەرگرتنی خەڵاتەکەی خەڵاتی دواترمان بۆ کاک شیروانە سوپاس دەکەین ئەگەر ئامادە لەلایەن بێت کاک شاخەوانەوە کاک شاخەوانیش سوپاس دەکەین ئامادە بێت فەرمون کاک جەلال خۆی لێرە ئامادە نییە بەڕێزێک وەکو نوێنەری خەڵاتەکەی پێبەخشین فەرموو خەڵاتەکە بکەنەوە فەرموو بەڵێ فەرموو خەڵاتەکەمان بە عەکسەوە بێ فەرموون دەستان خۆش بێت زۆر سپاس بەوەش فەرموون لەلایەن کاک شاخەوانەوە کاک شیروان خەڵاتەکە لەلایەن کاک شاخەوانەوە فەرموو کاک شیروان فەرموون بەڕێزت خەڵاتەکە نایەوێتەوە فەرموون خەڵاتەکە کامتان کێی بەخشە بەکە خەڵاتەکە فەرموون بیگرن بۆ کامێرەکان و بێنە ئەم لازر فەرموون پیرۆستان بێ دەستت خۆش بێ خاتون بەخێر بێن سپاس فەرموو خاتون کۆتا قسەت بەڵام بە کورتی کاتی پرۆگرامەکەمان زۆر کەمە سەرەتا دەستخۆش بۆ تۆ کە لەگەڵم هاوکار بووی سپاس بۆ هەموو ئامادە بووان و دەستخۆشیم بۆ کەسانی کە لێرە ئامادە بوون و بە هیوای بەردەوام بوون بۆ هەموو هاوڕێیان سپاس بۆ تۆش خاتون سپاس بۆ خەڵاتەکانتان هیوای بەردەوامی بەڵێ عزیزانم کاتمان زۆر کەماوە دەچینە لای مەلاڕەوان بە بۆنی ئەوەی کە ساڵیادی مەولوو کەوتۆتە هەمان کاتی ساڵیادی رامەزانی سلێمانی لەگەڵ مالابن ئەچینە لای مەلاڕەوەند و بەردەوامە بین